کۆچ میرزا سەرۆکی ڕێکخراوی دۆستانی هەڵەبجە ئاماژ لەم دیدارانەیە ئەم لە هەر کارێکی ئەدەبی کە ئەکرێت لەم شارەدا بژانەوەی ژیانی یان ناسانەوەی ئەم شاعرانەیە بە تایبەت کەسێکی وەکو ناتەق کە ناتەق شاعیرێک کەمتر ناسراوە کەمتر لای لێکراوەتەوە و لە ئەدەبی کوردیشا بەداخەوە غەدری لێکراوە لە زۆربەی ئەوانەی کە مێژووی ئەدەبیان نووسیوەتەوە ناوی ئەم پیاوەیان نهێناوە. ئەماش لەم کارە ئەوەیە کە ئەم شاعیرە سەر لە نوێ لە ڕێگەی ئەو لێکۆڵەرانەوە بناسێنەوە بە بەنەوەکانی داهاتوو و بزانن شاعیرێکەیە لە شاعرە لە دواتچۆری شعری کلاسیکیا لە سەردەمی یەکێکە لە هاوڕێ نزیکانی کەمالی و ئەحمەد موختار و ئەمان ئەم شاعرە لە هەڵەبجە ژیاوە بەداخەوە بەڵام شێعرەکانی زۆربەی فەوتاوە ئەوەی کەماوە کۆمەڵە شێعری کەمە کە وەختی خۆی ساڵ هەژار بە چاپی گەیاندووە. ئێمە هەوڵە دەین لە داهاتووە بە کۆمەڵی لێکۆڵینەوە هەڵدان بۆ دۆزینەوەی شێعری تازەی و بە شێوازێکی نوێ دیوانی ئەم شاعرە سەر لە نوێ بە چاپ بگەێنین. پرۆفیسۆر دکتۆر حەمەنووری عومەر کاچی مامۆستای ئەدەبی کوردیم لە زانکۆی سلێمانی کۆلێجی زمان بەشی کوردی. ئەمڕۆ لە دیداری شاعری گەورەی کورد ناتیقدا یادی ئەوەکەین چ لەبارەی ژیانەکەیەوە بێت کە بەداخەوە من ئەتوانمەوە بڵێم بکە پێی بوترێ شاعرێکی بێناز، شاعرێکی کەم دیار زۆری بەرهەم هەبووە بەڵام بەداخەوە وەکو کارەساتەکان کە بەسەر کوردستان هاتووە لە سەردەمی ڕژێمی بەعەز لە ساڵی 1963 بەدەستی زەعیمستیق زۆربەی دوکان و بازاڕەکانی هەڵەبجە سووتێت. مەلاکەریمی ناتق لە دوکانەکەیە دیوانەکانی پاراستە بوو، شێعرەکانی لەوێ ئانووسی بەداخەوە بوو بە خۆراکی ئاگر و ئەو جەنگە ناهەموارەی کە دوژمن کە بەعەز بەسەر کوردیا هێنا بوو لەوێ شعرێکی زۆر و دیوانەکانی هەمووی فەوتاوە. بەڵام خۆشبەختانە کەمێکی کەمین لە لایەن شاعری گەورەی هاوچەرخی ئەو کەمالی بە ناوی گوڵدەستەی شوعرای هاوعەسرم شعری ناتیقی تایە. جگەلەوە نامەیەکیان لە نێوانە هەیە کەمالی لە کەرکووکەوە نامەیەکە نووسێ بۆ ناتیق هەواڵی هەڵەبجەی لێپرسێ هاوشێوەی ئەو دوو چامەی کە لە نێوان نالی و سالمدایە ناتیقیش وەڵامی کەمالی هاتەوە و باسی هەڵەبجەی بۆ کات. لە ڕووی فۆرمە شعرەکانی ناتیق شعری لیریکین سەر بە ڕێبازی کلاسیکی نوێی کوردیە، واتە بڵێنەوەی دووەمی دوای نالی و سالم و کوردی و مەحوی و لە ئاستی شعرەکانی وەفایی و ئەدەب و ئەوانە بووە. شعرێکی جوان لە ڕووی ڕوخسار و ناوەڕۆکێکی جوان، زمانێکی پاراوی شعری پاراو بە هەندێ دەستەواژە و وشەی بێگانەی وەکو دراوسیەکان عەرەبی و تورکی و فارسی.